سەردانی مەڵبەندی نوێی شارە زووری کرد هەم بە مەبەستی پشتیوانی و دیارە پیرۆزبایی جەنابیان بۆ لێپشراوی تازەی مەڵبەند و بۆ ئەوەی کە هانی داین چۆن لەگەڵ حکوومەت هەماهەنگ بین بۆ خزمەت و بۆ کاری چاکە و ئێمەش وەک مەڵبەندی نوێی شارە زوور پشتیوانیمان بۆ تیمی یەکێتی نیشتیمانی کوردستان لە حکوومەتی هەرێمی کوردستان دەربڕی و پێداویستی و بارودۆخی ناوچەکەمان خستە ڕوو بۆیان بۆ ئەوەی بتوانن هەنگاو بە هەنگاو ئەوەی کە پێشووتر کراوە زیاتر بکرێ و بەدەم داخوازیەکانی منتیقەوەکەوە بێن.